ئەم کاتتان باش هاوڕێیان پێم خۆش بەمڕۆ باسی بابەتێکتان بۆ بکەم لەبەرەوەی پرسیارێکی زۆرم لێکراوە و داواکارێکی زۆرم لێگرێکە ئەویش ئەوەیە چۆن بتوانین فۆتۆی جوان بگرین. یارە من خۆم فۆتۆگرافەر نیم، بەڵام ئەزموونێکم هەیە لە بینین و لە کامێرە و لە وێنەگرتنناکە ڕەنگە بتوانین ئیسفادەیەک بگەم بۆ کەسانی کە ئەو پرسیاریان لا دروست بووە. من زۆربەی فۆتۆگرافەرەکان هاوڕێ من هاوڕێی نزیکی خۆم ڕزسڵاوم هەیە بۆیان، بەڵام ئەمڕۆ نمونای هەموو لەسەر باوەڕ لەبەرەوەی لە بەیەک و ئیشەکەین لە کۆمپانیا و نزیکە لێمەوە پێویست ناکە بچم ئیجازە لێوە بگرم. ڕاستە خۆ باسی یەکەم و هەنە تەسویرم کردو و قسەی لەسەرەکەین و کێشەم بۆ دروست نابێت. با باسی ئەو بکەین کە ئایا باوەڕ بۆ چی وێنەکانی جوانە. باوەڕ مەسەلەن کۆمپیوتەرێکی باشی هەیە، بەرنامەی باش بەکارەهێنێ، کامێرۆ لێنزی باشی هەیە، چاوی جوانە، تاوان چاوی جوانە لەبەری شین و سەوز و نۆ ئاکە چاوی، یاخود ممارەسەی باشی هەیە. با بزانین سەبەبەکانی وێنەگرتنی ئەم کوڕەکە جوانە هیچیە. لەگەڵ مابن. دیارە هەموو شتانی کە باسمان کرد کاریگەری هەیە لەسەر وێنەی جوان، بەڵام ئەگەر هاتوو ئەم شتانە لە بەردەستی کەسێکانە بوو، بێگومان ئەو کەسە ئابێ خیبری هەبێ، با بڵێن باوەڕ خیبری هەیە یاخود کۆمەڵە یاسا هەیە پێی ڕەویکات. باواز لەو شتانە بێنین، من کۆمەڵەک یاسای سەرەتایی بە ئێوە ئاڵم ئێوە لە دوای پێڕەویکردنی ئەو یاسایانە بڕۆن تاقیب بکەنەوە ئایا فۆتۆکانتان لە چاو جاران نەفەرقی کردو یاخود نا. من کۆمەڵە یاسا باسەکەم بەکو ژمارەنا لەبەری نازام چەندانەیە، ئامادەم نەکردو بڵم ئەوەنە خاڵ باسەکەم، بەڵام کۆمەڵی خاڵ باسەکەم لە کوێ زانیم کە ئامانجەکەی خۆم گەیاندو و ئەتوانم سوود بگەێنم بە تۆ و وێنەکانی تۆ فەرقەکات من لەوێ ئەوەستم و تۆ ئەتوانیم ڕێی تاقیکەیتەوە. با لە خاڵ یەکەمەوە دەست پێ بکەین. هەنێ فۆتۆ هەیە لە ملەوە ناجوان نیە، لە بارێکی ڕووناکی لە باری مەسەڵەن ڕەنگاوڕەنگا جوان نییە، تۆ ڕەش سپی بکە بزانت چی لێت. هەنە فۆتۆی تر هەیە کاتێک ئیگریب لە ئامە با بڵێن هێنی تەوانێ ئەتیادیە بەلاتەوە، تۆ تەنها تاقی بکەرۆ جارێک کرۆپیکە ئایکۆنێکی پێڵەن کرۆپ کە ڕسمەکەت ئەبڕێ بۆ نمونە لەسەر و خوارە یاخود لەداتەرین شتەکانەوە، تۆ لەسەر و خوارە بیبڕە شێوەیەکی وایدی سینەمایی تیاکە بزانێت چۆنە. ئەگەر لە بەرنامە نازانیت، هەوڵ بە پرسیارکە لە برادەرێک بەرنامەیەکە فێرکە یاخود لاسایی کەسێکی تر یان سەری ڕسمی کەسێکەکە ڕسمیان جوانە، تاقی پێرۆزانە ڕووناکی لە لای ئەوە چۆن بۆ لای تۆ چۆنە، شاخ لای ئەو چۆن دەرچۆ لای تۆ چۆنە، ڕەنگی زەرد سوور ئەمانە چۆنن ڕسمەکانە. هەوڵ بە کاتێککە ڕسمەگری ئەگەر ئۆبجەکتەکەت باگراوندی پشتۆی زۆر ناشرین بوو تۆزە ڤیدۆزارە بۆ شوێنێکی ترکە سادەتر بێت، هەناسەیەکی کابێت ئەو قەرە باڵقی و جەنجاڵی نەبێت کە لە پێشترا هەبووە. دیارە خۆی قەرە باڵقی و جەنجاڵی لە هەنە حاڵەتە جوانە، جوانی خۆی هەیە بەڵام مەگەر زۆر شارەزا بیت لە هەنە حاڵەتی تران پێویست ناکە ڕسمی کەسێکە گری با باگراوندی پرساد دەبێت قیچێکە، مەسەر لە سەیرانێکات بە هەموو پشتەوی سیارە و سنووق و دەبە و نازانم چی نەبێت، تۆزە باگراوندێکی سادی هەبێ ئەرە لەقەل دارێک دیار بێ شتێکی لەو جۆرە. خاڵێکی تر کاتێککە ڕسمەگری لەوە مەترسە تۆ لە پێشەوە ڕسم بگری ناشرین یاخود بچێت دوا جوانترە بێت، لە هەموو حاڵەتێکا ڕسم بگرە. کاتێککە ڕسمی بۆ نموناڵن ڕسمی ئەو پاسکی لەمان بۆ بگرە، بچۆ زیالە دەڕسمی بگرە لە پێشەوە بگرە لە پێشتر بگرە، بچۆ دواوە لە تەنیشتەکانەوە لە سەرەوە لە خوارەوە بزانە دوایی کامیان جوانتر دەرەجێ بۆ تۆ. لەوەیە فۆتۆیەکی جوان دەسەکەوێ قەت یەک فۆتۆ مەگرێت بۆ شتەکان، لەبەرەوەی عادەتەن لە یەک فۆتۆیە زۆر شت ڕوون نابێتوانێت لە فۆتۆی زۆر ئادای مندانێکی جوان دەرەچێت. کاتێککە ڕسمی شتێک ئەگری، ڕسمی بابەتێک ئەگری، بۆ نمونە ڕسمی سیارەیەک ئەگری، شاد نییە سیارەکە ڕسمی کاملی بگری جوان دەرچێت، لەوانەیە ڕسمی بەشێکی بگری جوان بێ، لەوانەیە ئاوێنەیەکی جوان بێ، لەوانەیە بەشێکی لایتەکی جوان بێ، لەوانەیە لەتێکی تایەکی جوان بێ، لەوانەیە لە جامەکەەوە ڕسمی ناوە بگری بەشێکی داشبۆرد و شتەکەی دەرکەوێ جوان بێت. کەواتە لە ڕسمگرنا مەرجنی ئەو ئۆبجەکتی کە هاتە هەموو جسمەکەی دەرچێت، لەوانە بەشێکی جوان دەرچێت. یەکێکی تر لەوانەیە کە خۆم بەکارێنم هەنە جار ڕسمەگرم لە باری ئاساییە، بۆ نمونە ئەمە لە ئینستاگرامەکەم هەیە پەرداخێکە گرتومە تەبیعی بۆ وەکو هەموو پەرداخێکی تر ئەبینی، بەڵام وێنەکە عکس کەرەوە بە مەعنایەکی جیاوازی هەبێت، ئەبینی هەستێکی جیاوازی هەیە وێنەکە جوانتر هەبێت. با بڵێین بە شێوازێکی تر ئەو ئۆبجەکتانی کە هەن لە ڕۆژانەیە بەکاری هێنی لە شێوەیەکی ترابشانی بە، بۆ نمونە ڕەنگە سیارەیەک فۆتۆیەکی بگری ئەوە گونجاو بێ شوێنەکەی بۆ تۆ، لە خوار سیارەکە و ڕفلێکشنەکە بێ دیسانە و سیارەکە دەرچوو بێتەوە تۆ وێنەکە عکس کەڕوانێ، بێگومان بە لەوەی کە جوانە بێت. بینایەک ئەبینی ڕفلێکشنێکی هەیە لە ئاوێکە ئەبینی زۆر بە یەکسانی دەرچێتەوە، تۆ شەرت نییە بیناکە و ڕفلێکشنەکە بە هەمان باردا بنێتەوە، عکسی کرد ڕفلێکشنەکە بخەسەرەوە بینەکە بخەر خوارەوە واتە ئیشەکەی عکس کەرەوە بزانە چۆن دەرەچێت، ڕەنگە لە شانسی تۆیان ناشرینمە، بەڵام عادەتەن ئەو شتانە جوان دەرەچێت. یەکێکی تر لەو شتانە کە من بەکارم هێناوە، من عادەتەن شتێک ئەبینم لە دەرەوە هەر بە مۆبایلەکەی خۆم ئەبینم
لجسمك أشيت بابلين لشكلك أشيت أو شكلها هنم إسفادي اللي يكم لاني هوريان زور أقدر من عادة رسمم قرتوا دستکاریم کردو، ایموجیم بدانه و ختم بدروس کردو، شکلم بدروس کردو. دواتر بینی ما رسم که جوان درشوا. مثلا دو چارگوشی با تالم بینی و لایمنو کو پنجره اتو تبرچام. دو زلام خصوصا نیا و ایموجی. هم کمدی هم جوانو. کریتیویش است که یعنی چون الان ده هنرانه. بونمونه هنجار رسم هیا. بابلین اتیت شونه که سری که زور یکسان، سری که دوشکلی زور یکسان اینن. که نه ابو واده بابلین دو بینا اوینین دو قوسی گوره گوره تیه برام بر یک یکسانن بقر یکن اشتی کی جوانه بو چا اگر تو بتوانی او دو حجمه گوره بو یکسانی لنا رسمه کات جگب کیتو کپشانی خلقی بیتو یا خل نو موبایل کات اسید کیتو دلنیا بو جوان درچت جامن مثلا رسمه کم گر جاری کن چوار بینا بن برام بر یک لنا راس هم یانا واستاوم املا تاریک تاریک بو لارو ناگ رو ناگو زور به یکسانی رسمه که ایم گرتو دام ناو دوایی هاتوم به برنامه ایش بسید به موبایل یک تعریب چکنه ناو راستی ها دانه و او کبلای ناو راستی او چوار بینه که لخواه رسم گرتو تعریق لبیا هبو وستانم و رسم گرتو اما انا هموی بینکه تو جوانکن که تفاصیل و بردکاری زور بسیدن که رسمه که این تو جوانکن بو نمونه هنجار کامل برغو ابینید لسا ارز کوتو یا خود بزمار نه هر چی اکن اوبجکتی ورد بردن اما انا هر چون اگر رسمی بگری لانه جوان نبید تو ما در موبایل کت فوکس اکا یا خود کامیر کت فوکس اکا یک جرب چلو پیش شوا فوکس ایکی بکوا که کتلی ایکی سر بخوی گوره و الحال کارکتر اک بیا با برغو رسمی که بگره باگراون بلر کبزان چون داره چه تحقیق کرده ایکی کتر لو خالانی که زور گرنگه بلای منو کات اکا رسم اگر دیبان امونه لبازار رسمی که گرتوا لبردم مطعم یک آوستایی درگاه پنجره که پلاستیکه براستی اما جوان در نچه پلاستیک یکی سپی و خوار و و مضبوطی دروز نکره تأکید بله یک جوان در نچه چرا شوی نکه و بابلین درگاه یکی تختی کلاسیکی کنه یا خود دیواره یکی خشتی سوری مضبوطی پری رکو پیک بید والحال حال با همیشه باگراونده که و شتی هرزان بایی نبید شتی گران و بنرخ بید مثلا لبازار تو هیچ کشه یک نیه لهر شوی نکه رسم بگری ایلن ما دم وایلی ها با باگراونده که و دیواره یکی جوان و مضبوط بید دل نه تکه ما مثلا دیواره که و دیواری مزگو تیگه و رزور جوانه اتو این ها لپشتی و رسم و رسم بگری لبلوک یک جوان تره طبعا امانی که بس یکم هیچ یک ناشرین نید بانمون دیواری بلوک ناشرین نید بلا مگر تو این من بس بکاری بینی بلا مگر تو کسی که ساده تو تنها با رسم گرتنو با یادگاری رسم بگری دل نه با ام خالانه جب جب که فوتوکت جوان تره بید یکی گلو خالانه که گرنگه اما با اما یاسایی واتا یاسایی بینه گرتنه دو یاسایی که هم پیالن رول اف ثرد یکی هم پیالن گولدن ریشیو گولدن ریشیو کمک معقده باسی نکم بلان باسی رول اف ثرد دکم لبری باس کردنی زور آسانه و دگشنی آسان تره رول اف ثرد چیه؟ موبایل کت اوی که موبایل زیره کی پیبت کمال خطی تیه واتا گرید لاینی تیه تو اتوانی او گرید لاینانا بکر بینی دو خطی آسوی و دو خطی ستونیه یک تریان بریوا نو خانه درست کردو یا خود سه چاره کی درست کردو واتا دو خط بمشیوه دو خطیش بمشیوه بریویتی سه چاره کی لباری آسوی و سه چاره کی لباری ستونیه ور گرتو یک تربرینی او خطانه هاول با ببیتا شوینی او نقطه که تو بلاتو گرنگه و اتیو بینکی بکنی بابلین دا مچاوه که هیا بالی اکتر برینی لی مثلا لی راستی سر و یعبد دل نیا بجوان در رجد یا خود هیلی چی اسوایی با دروز بولنو بینکه تا بابلین رگه چی دوره هیلی چی اسوایی دروز کرو گل اسمانه با او هیلی اسوایی این لچاره چی خواه رو بید نگل خطا که مطابق بی یا خود لچاره چی سر رو بید یعن رسمی آیا که گری او که هیلا چی اسوی درست کردو با او هیلا اسوی یعنی چاره چی خواه رو بیا خود چاره کی سر رو بید اما والا مروف اکاد که اکاد سیری وینکی کرد مرتاح بید هناسه چی تیا بید بلی خوش بید بلی او جوان بید اما چی کلو خالانی که زو گرنگ بو هشت مول آخیره باسی کن بوی بیر تام میند هیوا دارم سود تام ورگرتی بید هیوا دارم سودی هبو بید هیوا دارم وینکان تان اگر جوانه دستان خوش بید اگر بدل تان نبول دوی ام خالانه و باشتر بو بید و از دو فرقه کیب کن کاتکی شاد خواتن لگل ملاوه.